ئیمامی عومەر ڕەزای خوای پەروەردگاری لێبێ دەفەرمێ هەر کەسێ زۆر پێ بکەنێ هەیبەتی نامێنێ، شەخسیەتی نامێنێ کە زۆر پێکەنی. بەڵام زەردەخەنەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زیاتر زەردەخەنەی کردووە. پێکەنین دروستە بەڵام سنووری تایبەتی خۆی هەیە، بۆی ئەفەرمێ هەر کەسێ زۆر پێ بکەنێ هەیبەت و شەخسیەتی دائەبەزێت، و هەر کەسێکی سوعبەت زۆر بکە گاڵتەی زۆر پێ ئەکرێ، سوکایەتی زۆر پێ ئەکرێ، و هەر کەسێک زۆر چی بکە بۆ دەناسرێتەوە. خەڵکی وایە بۆ ناسراوتە سوعبەت چییە؟ ئیتر یعنی بە هەموو جۆرێک خەڵک پێ ئەکەنینێ. خەڵکی وا هەیە پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم ئەولیاکانی خوا ئەوانن کاتێک کە دەیان بینیت خوات بیرەکەوێتەوە. خەڵکی واژێ سبحان الله هەر لە دوورەوەی بینی پێکەنینت دێ، خوات بیر ناکەوێتەوە. ئەمە نیشانەی باشی ئینسانە نییە. ئیمامی ابن سیرین ڕەحمەتی خوا لێبێ زانایان دەفەرمون کاتێک کە ئیمامی محەممەدی کوڕی سیرینت ئەبینیت خوات بیر ئەکەوتەوە، بەڵام جاری واشە بوو ئەوەندە پێکەنیوە لەسەر پشت کەوتووە، لەسەر پشت کەوتووە ئەوەندە پێکەنیوە، قسەی خۆش کراوە، بەڵام کاتێکش کە ئەبینی خوات بیر ئەکەوتەوە. ئێستا خەڵکی وایە بێ سبحان الله ئەبینی دڵ ڕەقە بێ، خوات بیر ناکەوێتەوە، بەس قسەی پێکەنی ناوی بیر ئەکەوێتەوە. ئەمە نیشانەیەکی باش نییە. بۆیە بەپێی پێویست سوعبەت دروستە، سنووری تایبەتی خۆی هەیە، وەکو چۆن خوێەکەی بەناو خواردنە. یا ڕەبی خوا لە گوناهکانمان خۆش بی، لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بی.